ئازیزەکانم نوێژی چێشتە ناو کاتەکەی لەو کاتەوە دەست پێ دەکا کە ڕۆژمێ گوریسێک بەرز دەبێتەوانێ وە کاتەکەی تا پێش نوێژی نیوەڕۆ دەمێنێ لەبارەی فەز و گەورەی نوێژی چێشتە ناوەوە کەمە مژدەیەکی گەورێ بە و کەسانەی کە بەردەوام نوێژی چێشتە ناو ڕۆژانە دەکەن پێغەمەری خوا سەڵ الله عليه وسلم مەفەرمێ ڕکەعاتانی یەرکەعوهما عیند الضحا هەر کەسێ ڕۆژانە دوو ڕکەعات نوێژی چێشتە ناو بکا خوای گەورە ڕزق و ڕۆزی زیان دەکا و خێر و بەرەکەتی بەسەر ئارێژێ لە فەرموودەیەکی ترا هاتووە فەرمێ من صەلا الضحا أربعة هەر کەسێ ڕۆژانە چوار ڕکەعات نوێژی چێشتە ناو بکا خوای گەورە لەسەر زمانی پێغەمبەرەوە صلی الله عليه وسلم فەرمێ نایەڵم ئەو ڕۆژە هیچ ئیحتیاجی موحتاجیەک ڕووی تێبکا ڕزق و ڕۆزی زیاد دەکەم خێر و بەرەکەتی بەسەر ئابارێنم جا تۆ ئەتوانی ڕۆژانە دوو ڕکەعات نوێژی چێشتە ناو کەی ئەتوانی چوار کەی فەز و گەورەی یەکەی زۆر گەورەیە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ هەر کەسێ نوێژی چێشتە ناو بکا خوای گەورە دەیخاتە بەهەشتی بەرینەوە.